راوی خۆمتان پێشکەش ئەکەم کە لە مامی سیا یعنی بەهارە بە بۆنەی نەورۆزی یادی لە دایکبوونی باپیرەوە نووسی. هاوپەیمانم، من پێت ناڵێم تۆ هاوڕێم نیت، من پێت ناڵێم تۆ هاوڕێم نیت، من پێت ناڵێم تۆ هاوڕێم نیت، من پێت ناڵێم تۆ هاوڕێم نیت. ئەوەی هاوڕێتیت بکە یاری لەگەڵ شەیتانەکە. نازارەکەم تۆ ئەو باییت، هەم ساماڵیت، هەم ڕەشەبایت، بە سنگی دەریا شا دەڕۆیت، لێوی بیابانی شماز دەکەیت، کاتێ دەریای سوور و سپی و ڕەش دەبڕی، بارانی پەڵەی ئاواتی ڕەشەباش بیت، هەر باشەنەی گشت وڵاتی. جا نازانم بڕێتم بڕێت هەڵە کرد یا دەریاکان وشک بووبوون، بیابانەکان وشکیان کردی فەڵەت مەدا. بەڵام بەڵام هەزار بەڵام، چەندە دەریا وشک بکە، بیابانەکان ئاگری ڕەق فڕێ بدا، تۆ هەر بایت و ملی ڕێگا قەدبەر نادەی، جووتیارەکان ساڵێکی تر جەرگی زەوی ئەدەرنەوە، هەزارەها جۆگە و کانی ملی ڕێگا ئەگرنەوە. هەموو سرودت بۆ دەڵێن تۆ ئەو بای دەم ساماڵیت، هەم ڕەشەبای بە سنگی دەریاشدا دەڕۆی، لێوی بیابانی شماز دەکەیت. دووەم پەیمان، پەیمان کۆتم کرد و دڵدارەکەم بەجێماوە، کۆتم کرد و دڵدارەکەم بەجێماوە. هەموو ڕۆژێ چرکە چرکە هەزار پرسیار دابەش دەکەم، بۆ کۆتایی هەر پرسیاری هاوار دەکەم، هەر دێمەوە دڵدارەکەم. من هاتووم و پاژماوم کێوێکی بەرزە، هەزار داستان پیانسراوە، خوێنی کاروان و پاڵەوان پیاڕژاوە، چەندە هەزار گرنگتینی پیا هەڵچێ، سەر لە دێتۆ وەرزەبێ هۆ لە ناو ناچێ. دڵدارەکەم، دڵدارەکەم، من بۆت ناگریم، من ناگریم بۆت. کاتێ گیانت لەب لەب دەکەم، چۆن ئەزانم دوژمنی سەردەمێکێن و ئەجەزانم دڵت لە لێدا ناکەوێ. ساڕێژ دەبێ زانی دەستەت لە هەر زانێ ڕقی نێتیا هەڵدەخوێ. جارێکی تر کاروان و ئاڵاو پاڵەوان دێنە مەیدان بۆ بڕینی قۆناغی نوێ. لێم ببوورە بە جێن هێشتی، لێم ببوورە بە جێن هێشتی، لێم ببوورە بە جێن هێشتی. من نامەوێ، من نامەوێ پارچەیەکی تەمەن کردم بەو لاشە بەرزەبەرینەت. لێم ببوورە بە جێن هێشتی، من نامەوێ پارچەیەکی تەمەن کردم بەو لاشە بەرزەبەرینەت. پەیمان دێ بە دڵداریمان، پەیمان دێ بە دڵداریمان. ئەو هێرشەی سنەی دەیبەی لە بارەگای دوژمنان ما یەکەم تەقینەوە من بم. پەیمان بێ بە دڵداریمان، ئەو هێرشەی سنەی دەیبەی لە بارەگای دوژمنان ما یەکەم تەقینەوە من بم. پەیمان بێ خۆشم پەیمان بم، بە هەزار داو پێوەت من بم. دڵدارەکەم، دڵدارەکەم. ئیتر بۆ دوازار خواحافیزیتان لێ یەکەم باڵە بابەجیان دایگە ئینجا.